Istişkal et-Tirmidî fî qewlî hesenun xerîb. Kêşekê Îmamî Tirmidî li hindî ehadîs delê hesenun xerîbun. Fe in qîle, bizane çi derê. Qed serrehe Tirmidî bi enne şert el-hesenî en yurwa min geyrî wechin. Îmamî Tirmidî li xwe terîfê hedîsê hesenî kirdiye. Delê ewe ya li geyrî wechek bêtin. Wate li rêyekî ziyatır hebî. Çendî hebî? Dû bî. Lay kemî dû bî. Ewe li kinewî çi ya? Hedîsê hesen e. Wenya? Eh. فكيف يقول في بعض الأحاديث حسن غريب لا نعرفه إلا من هذا الوجه. دەڵێ کو دەبی لە هەندێ ئەحادیسان دەڵێ حەدیثێکی حەسەنە و غەریبیشە ئیلا ئەو ڕێیەشی هەیە. مع العلم ئەو تەعریفی حەدیثی حەسەنی کرد گوتی چەند ڕێی هەیە؟ دوو. ئێستا دەرێ ئەو حەدیثە حەسەنە و غەریبە و یەک ڕێشی هەیە. مەعنای وێ ئیشکالیە دروست نابی؟ جان لە چ دروستە بی ئیشکالیەتەکە؟ ئەها تەماشا ئێرەکە. ئێستا ئەمە تەعریفێکمان هەیە لە بۆ حەدیثی مەسەلەن ئەوە نانووسی ئەدی نییە بنووسیتن بردی گردنی ئاسابی پاشی جێشتنە دەی ئێستا تەماشاکە حەدیثی حەسەن دوو ڕێی هەیە ئەوە تەعریفی ترمذیە ڕێیەک دوو حەدیثی غەریب یەک ڕێی هەیە بزانە لە چێن دەر قسەکە پێچەوانەی یەکە حەدیثی غەریب یەک ڕێی هەیە حەسەنیش دوو بە تەعبیری ترمذی ترمذی لە هەندە حەدیثان چ دەرێ دەرێ حەسەن غەریب لا نعرف إلا من هذا الوجه. ئەو حەدیسە یەک وەچی ئێ ئەتوو بە خۆت تەعریفی حەدیثی حەسەنت کرد گوت دەبی چەندی هەبی؟ دوو. ئێستا لۆ لەگە غەریبی کۆت کردەوە کە غەریب یەک تەریقی هەیە نابیتن ئەوە. ئێستا دەرێ حەدیثی حەسەن دوو ڕێ هەیە دوایە دەڵێ ئەو حەدیثە حەسەنیشە و یەک ڕێشی هەیە. معنی قسەکەی خۆی دەکا پێچەوانە یان نا؟ لە پێچەوانەکە لە چ دروستە بی؟ لەوەی کە گۆتی حەسەن دوو تەریقی هەیە کەچی لێرە بەگە حەدیثی غەریبی دایە و دەرێ یەک ڕێشی هەیە. معنی وەیە قسەکە ئێستا گە زاهیری ئەوها تەماشاکەین پێچەوانەی یەکە. وەنیە؟ بزانین کو جوابی ئەو قسەی دەداتەوە مؤلف. دەڵێ فالجواب أن الترمذي لم يعرف الحسن مطلقا وإنما عرفه بنوع خاص منه وقع في كتابه. دەڵێ ئیمامی تورمذی خۆ هەر نەستایە حەدیثی حەسەن پێناسە بکا لەگە ئەوسافی دیکە، ئیمامی تورمذی حەدیثی بەس حەسەنی پێناسە کردیە، ئێستا تو چ حەدیثەکت لۆ من هینایە؟ دەڵێ تورمذی دەڵێ ئەو حەدیثە حەسەن غەریب، ئەو غەریبەت لۆ بەگەدا؟ ئەتو بەگەرت دا غەریبەکە، بەس ئەو بەخۆی پێناسەی چی کردیە؟ حەدیثی حەسەن، دەڵێ حەدیثی حەسەن بەلای منەوە ئەوەیە دوو تەریقی هەبێ، ئێ چ موشکیلەیە؟ بەس ئەدی ئەتوو هاتی دەرێ کاکە ئەو قسەیە موشکیلەی هەیە لەگە حەدیث حەسەن غەریب، ئێ تو دەرێ شتەچیکەت بەگەدا، وەسفەچیکەت بەگەدا، ئەو تەعریفی حەدیثی حەسەن غەریبی نەکردێ برێ دوو ڕێی هەبی، ئەو گۆتێتی حەدیثی حەسەن خەلاس، ئەوە چەند ڕێی هەیە؟ دوو ڕێی هەیە. بەس ئەتوو دەی غەریبیشی بەگە دەدەی ئەو تەعریفی بەس حەدیثی حەسەنی کردیە. لۆیە تەمەشاکە ها چ دەڵێ؟ دەڵێ وما یقول فیه حسن من غیر صفة أخرى نابی صفەتێکەی بەگەدە. ئێستا تۆ چت بەگەدایە؟ حسن غریب غریبت بەگەدایە. ئەدی ترمذی پێناسەی چی کردیە؟ بەس پێناسەی حەدیثی حەسەنی کردیە. وذلك أنه يقول في بعض الأحاديث بزانە ئیمامی مسلم لە هەندێ ئیمامی ترمذی لە هەندێ حەدیثان چ دەرێ؟ حسن دەڵێ ئەو حەدیثە حەسەنە وفي بعضها صحيح دەرێت هەندێ حەدیثان صحيحة وفي بعضها غريب وفي بعضها حسن صحيح وفي بعضها حسن غريب وفي بعضها صحيح غريب وفي بعضها حسن صحیح غریب. تەماشا ئەو قسەی کە ئێستا ئەو هەموو تەعریف ئەو هەموو شتانەی گۆتیە ونیە تەعریفەکە مەبەستی پێ چ بووە کە دەڵێ حەدیثی حەسەن دوو ڕێی هەیە بەس مەبەستی پێ یەکەم عیبارەت بووە کە دەڵێ هذا حدیث حسن ئەدی ئەوانی دیکە هیچ قسە لە سەوان نەکردی ئەو قسەی لە سەوان نەکردی ئەو بەس تەعریفی یەک شتی تایبەتەکە. ئەتوو هەستای دەڵێ کاکە وەکو دەبی لێرە دەرێ حەدیث حەسەن غەریب کەسی حەدیثی حەسەنیشی ئەوها تەعریف کردیە بە خۆی. دەڵێم بابە خۆ نەیگۆ ئەمن حەدیثی حەسەن غەریب تەعریف کردیە ئەمن چم پێناسە کردیە؟ حەدیث حەسەن. واتە دوو ڕێی هەیە. باشە ها وتعريفه إنما وقع على الأول فقط. أول چی هانا؟ حديث حسن. ئەوەیە. وعبارته ترشد إلى ذلك دەڵێ گە تەمەشا عیبارەتەکەشی کەی ئەوەمان نیشان دەدا کو حيث قال في آخر كتابه لە ئاخیری کتابەکەی خۆی وما قلنا في كتابنا حديث حسن دەڵێ ئەگەر لەو کتابەی خۆمان گۆتمان ئەو حەدیثە حەسەنە فإنما أردنا به حسن إسناده عندنا ئەمە مەبەستمان پێی ئەوەیە ئەو حەدیثە ئیسنادەکەی لە کنەمە ئیسنادێکی جوانە باشە كل حديث يروى هەر حەدیسێک ڕیوایەت کرێ ئیمامی تورمذی دەڵێ لا يكون راويه متهما بكذب ڕاویەکەی متهم نەبی بە درۆ. ئەگە حەدیسێک ڕاویەکەی متهم بوو بە درۆ دەبتە چ؟ ضعیف. نابتە ضعیف دەبتە مەوزوع. دەبێ ئەو عیبارەتە تەسحیح کەن. هەر حەدیثێکتان دیت نووسرابوو وفی ئیسناده من هو متهم بالكذب دەڵێ ئەو حەدیسەی مەوضوعە واتە هەڵبەستراوە. ئێستا کەسەک درۆی بکات درۆ درۆزن بی بێ حەدیسی پێغەمبەرمان لۆ بگێڕتەوە صلی اللە علیە وسلم بڵێ من گوێم لە فلان تابعی بووە بڵێن بیبەینە سەردەمی قەدیم فلان تابعی بووە ئەویش گوێی لە سەحابە بووە سەحابە گوێی لە پێغەمبەری بووە صلی اللە علیە وسلم تو درۆی دەکەی کاکە تو ڕۆژانە لەگەر ئەمە درۆی دەکەی لە قسەی پێغەمبەر صلی اللە علیه وسلم ناکرێت درۆی بکەی با ئێ کەواتە کۆمە حەدیست لێ وەردەگرین حەدیسی تو دەبتە هەڵبەستراو لۆ؟ چونکە درۆ شتێکی زۆر زۆر خراپە ئەمە ئەگە کابرا گوناحەکی بکا حەدیسەکەی عیبارەتی لێ وەردەگرین و دەیکەینە زەعیف کە درۆی نەکا بەڵام گوناحی بکا بەڵام مەسئلەی درۆ کە هاتە ناو مەوزوع تەواو القطعی حەدیسی لێ وەرناگیرێ هەر قەطعیەن بە هیچ نەوعەکی لۆ؟ چونکە درۆ مەبنیە بێ وەختە شەریعە لەسەر قسەی کابرایە کە کابراش درۆزنە شتی واش نابی لۆی ئێستا مە حەدیسەکانی کە لە مەوزوعاتدا کۆ بووینەوە تەماشاکە زۆربەی زۆری دەرێ آفته فلان وهو متهم بالكذب نابینێ ئەو حەدیسە تەواو ڕۆی باشە جا ئیمامی ترمذی چ دەفەرمێ؟ دەڵێ حەدیثی حەسەن ناوی لە ئیسنادەکەی کەسێک هەبی متهم بی بە درۆ چونکە ئەگە هەبوو دەبتە مەوزوع و هەڵبەستراو ويروى من غير وجه نحو ذلك دەڵێ لە غەیری ئەو وەجهەش ئەو حەدیسە هاتبی یەعنی بە لەفزێکی دیکە نێزیک لەو حەدیسەی. کەواتە دەکا دوو ڕێگا. ڕێگایەک بە خۆی هاتیا، ڕێگایەکی دیکەش هاتبێ عەینەن باسی ئەو بابەتەی دەکا، نێزیک لەوی. ولا يكون شاذا، نابێ حەدیسەکە شاذیش بێ. تعریفی شاذ کەس لە بیری مایە؟ مثلا کۆمەڵێک خەڵک حەدیسێک باس دەکەن یەک بە تەنیا بە نوعێکی کە باس دەکاتن ئەوە لەوان دەرەچیتن. ثقە کەسێکی ثقە مخالفەی ثقەش کە بکات. مخالفەی ثقات بکە. ها بە هەردووکتان تەرتیبتان کرد باش بوو. کاتێک ئەمە دەڵێن پێنج شەرتمان هەیە لۆ حەدیسی صحیح. ئیتیسالی سەنەدی هەبی، ضبط حفظ لەبەرکردنی مەزبوط بی، عەدالەتیشی هەبی، نابێ حەدیسەکە شاذ بی، نابێ عیللەتیشی هەبی. ئێستا لێرانە ئەمە تەمەشا دەکەین ئیمامی تورمذی دەرێ ولا یکون شاذا، نابی کابرا مخالفەی ثیقات بکات، چونکە ئەگەر یەک کەسی ثیقە کۆمەڵێک ثیقات هەبوون مخالفەی کردن حەدیسەکەی دەبتە چ؟ تە شاذ. ئەوجا دەرێ ئەگەر ئەوانە تەمەشاکە هەر حەدیسێک ڕیوایەت کرا ڕاوی متهم نەبوو بە کذب، لە ڕووێکی دیکەشەوە هاتبوو شازیش نەبوو، فهو عندنا حدیث حسن، دەڵێ ئەوە بەلای ئێمەوە حەدیثی حەسەنە. جا لێرەش تەمەشا کە تەعبیرەکەی چ دەرێ؟ دەڵێ فهو عندنا لەکنە ما، ناڵێ لەکن ئەهلی حەدیث، واتە من ئەو مصطلحە تایبەتە بە خۆم. ئەمن تەعریفی چم کردیا؟ تەعریفی حەدیثی حەسەنم کردیا، نەک تەعریفی حەدیثی حەسەن غەریبم کردبی. دیتت ئێستا ئیشکالەکە کو حەل بوو؟ ئەگەر لەو فەرز نا گۆتم ئیمتیحان. ئیمامی ترمذی حەدیثێکی هەیە دەڵێ حەسەن غەریب ئەو دوو وەسفە پێکەوە کو کۆ دەبیتەوە؟ دەڵێ ئەو دوو وەسفە کۆ نەبوویتەوە پێکەوە. تەعریفەکەی ترمذی بریتی بووە لە چ؟ بریتی بووە لەوەی پێناسەی حەدیثی حەسەنی کردیە نەک حەدیثی حەسەن غەریبی کردبی. لۆ حەسەن غەریب قسەیەکی دیکەی هەیە. بەڵام پێناسەی چی کردیە؟ حەدیثی حەسەن. حەتا ئەگەر پێت برم وەکو سوئال بڵم پێ ئیمامی ترمذی پێناسەی حەدیثی حەسەن غەریبی کردیە یان نەیکردیە؟ بڵێ نەیکردیە. ئەدی هی حەسەنی کردیە؟ بەڵێ ئیوی کردیە. دروستە؟ ئێ غەریب یعنی یەکتر ئێستا تو. Xerîb yanî çi? Kabrayek xerîb bî denên çi ne? Ku kesî lege daniya. Xerîb, feqîr. Yek terîqî heye. Yek rêy heye hedîseke. Her her zeîf bû xelas îşî xelas e. Hîç rêy dîkey niye. Axir leger hedîsî Tirmizî ke birên ew mustelahey ke muşkiley li ser e. Adî. Adî. بەس حەسەنیشی کردیە. ئەوجا دەرێ لۆ تەعریفی ئەوانی دیکەشی نەکردیە دەرێ لەبەرئەوەی ئەوانی دیکە زۆر مەشهور بووە وازح بووە. بەس ئەو ویستیتی بەیانی حەدیثی حەسەن لەلای من کووە کاکە پێتان برم کووە ئەوهایە. بەس ئەدی حەدیثی حەسەن غەریب؟ حەدیثی حەسەن غەریب مەشهورە زۆر. ئێستا بۆ نموونە مثالێکتان لۆ برێم. هەندە شت هەیە مصطلح هەیە زانراوە مەشهورە پاش ماوەش کە نامینێ. دەفتەرەکم بدێ یەعنی چ؟ سەد وەرەقەم دێ وەنیە؟ سال لە کتاب بوو بخینەوە دەڵێ ئەو شتە بە دەفتەرێکی کڕایە دەبی تە پێناسەکەی لۆ کابرای دەفتەرێک چییە کاکە خەڵک سوانی دەفتەر سەد وەرەقەیە نازانی ئێستاش لە وڵاتان کە بڕ وڵاتی دیکە برکاکەوە بە چەندە بە سعری دۆلار دەکات چەند دەفتەر دەرێت چێ دەفتەر چییە نا ئەو زارا تایبەتە بەما هەیە لەو مەنتیقە بڕۆ ئێرانێ بڕۆ تورکیا بڕۆ ئەوانە و کوردیان هەیە سووریا بڵێ کاکە ئەو سیارە سعری چەند دەفتەر دۆلارە یعنی چ دەی پێ بری کاکە دەکات چەند هەزار دۆلار بۆ نمونە بەس ئێستا لە کنەمە هەمووی زۆر اعتیادیە دەرێ دەفتەر و نیوەک لە دەفتەر و نیوەک بۆ تایبەتە بەمە ئێستا تۆ کە بتەوێ کتابەتەک شتێکی بنووسی لۆ مێژوو کە بنووسی مەسەلەن سعری ئەو شتە بە دەفتەر بووە دەبی لە خوارێ حاشیەکی لێ بکەی برێ کاکە دەفتەر زاراوەیەک بووە تایبەت بە بۆندەی ئێستا لە کنەمە عەیب نییە تو پێناسەی دەفتەری بکەی لۆ کابرایەکی برێ کاکە بە دەفتەرەکی ئەرێ کاکە پێم برێ دەفتەرێک دەکات چەند کورە دەلاکۆ دەرێ تۆ قەلکی بازارت هەیە بڕۆ لێرە ڕانەوەستی ئا ئەجا قەسدم لەوەی لە چ دێ؟ دەرێ پێناسەی ئەوانی دیکەی لۆ نەکردیە ترمذی لەبەرئەوەی لە سەردەمی خۆی هەر مەشهور بووە وازح بووە ئەو شتانە پێویستی نەکردیە بەڵام حەدیثی حەسەن بڕێک ئیشکالیە لەسەر هەبووە تەعریفی کردیە دروستە؟ ئێ. ئەوە جوایزە ئا ئەدێین باسی ئەویش دەکەین بزانین ئەو مستەڵەحە مەعنای چیە بەس ئێستا بەس چمان گۆ ئەتوو دەرێی ترمذی دەڵێ حەدیثی حەسەن واتە دوو ڕێی هەبی، غەریبیش واتە یەک ڕێی هەبی. لۆ ترمذی لە حەدیثێکی دەرێ حسن غریب، دوو ڕێشی هەیە و یەک ڕێشی هەیە، ئێ ئەو دووە پێکەوە کۆ نابتەوە؟ دەڵێم بابە ئەوهای نەگۆتیە، ئەو گۆتی بەس ئەمن حەدیثی حەسەن پێناسە دەکەم. ئەدی حسن غریب ئەوە قسەکی تکەمان هەیە، ڕاوەستە دێتن. ئەلۆ ئەوە قسەمان نەکردی ئەم بەس لۆ حەسەنی کردیتمان بەتەنێ، بەڵام وەسفەچکەی بەگە مەدە، ئەگە وەسفەچکەت بەگە دامەش تەعریفەچکەت دەدەینێ. دروستە؟ ئه تەماشاکە دەڵێ فعرف بهذا انه انما عرف الذي يقول فيه حسن فقط ئەو تەعریفی چی کردیە کە گۆترا حەدیثێکی حەسەن و بەس اما ما يقول فيه حسن صحيح ئەوەی کە دەگۆترێ ئەو حەدیثە حەسەن و صحیحە ئەو حەسەن غەریب یان دەگۆترێ حەسەن غەریب ئەو حەسەن صحیح غەریب فلم يعرج على تعريفه ئەوە نەچوویتە سەر ئەو تەعریفەی باشە ئەو قسەی لەسەر ئەو تەعریفە نەکردیە. كما لم يعرج على تعريف ما يقول فيه صحيح فقط أو غريب فقط هەر وەکو نەچوویتە سەر تەعریفی ئەوەی کە دەگۆترێ ئەو حەدیثە صحیحە یان ئەو حەدیثە غەریبە بەتەنێ ئەو بەس قسەی لەسەر یەک شتی کردیە کە پێی دەڵێن حەدیث حەسەن. ئەمما شتی دیکە قسەی جارێ لەسەر نەکردیە. باشە. وکأنه ترک ذلک استغناء لشهرته عند اهل الفن لۆ وەی نەکردیە؟ دەڵێ زۆر مەشهور بووە لەکن ئەهلی ئەو فەنە. یەعنی زۆر مەشهور بووە کەلکی وەی نەبووە تو بێی بە تەعریفی بکەی هەموو وازح بووە. نەی لە بە هەندێ نەیکردیە. بەڵێ. واقتصر علی تعریف ما یقول فیه فی کتابه حسن فقط ئەگەر گۆتم حەسەن ئەخە تو تەماشاکە پێشتر حەدیسی حەسەن نەبوو. هەر نەبوو نەبوو هەتا ئیمامی ترمذی هات مصطلحێک نەبوو لەکن علمی ئەهلی حەدیث پێی برێن حەسەن حەدیث کو بوو دەیانگۆ ئەو حەدیثە صحیحە ئەو حەدیثە ضعیفی ئەدنایە ئەوە ضعیفی ئەعلایە ئەوها بوو مصطلحەکان یعنی حەدیث لۆیە تەعریفی کردیە هەستا ئیمامی ترمذی ئەو ضعیفی ئەدنا و ئەعلایە لابرد حساب کە گوتی کاکە حەدیثمان هەیە صحیحە هەمانە حەسەنە هەمانە ضعیفە تێدەگەی ئەوجا عالەم حەدیسی حەسەن تازە پەیدا بوو کورە غەریبە و لەفزەکی سەیرە پێناسەی چیە ئەو پێناسەیتی کاکە تێگەی ئەوها پێناسەی کرد چونکە شتەکی نوێ بوو پەیدا بوو یعنی پێشی بەکار هاتبوو بەڵام گەلە بەکەم بەس ئەو لە کتابەکەی خۆی ئێستا لەوانەیە لە 200 جێش زیاتر دەرێ حەسەن ئەو کەلیمەی بەکار دەینی لۆ حەدیثەکان ئێوە زاراوەکی نوێ بوو لە کتابێکی ئەوها گەورە بەکار بێ لۆیە هەستا پێناسەی کرد. Gotî eger gotim hedîsê hesen mebestim pê ew ye ke rawiyekey muttehem nebî be dro و لە ڕیوایەتی لە جێگایەکی دیکە ئەو حەدیثە هاتبی بە لەفزێکی نێزیک لە هەندێ ئەوە مەبەستم پێ حەدیسی حەسەن. با بەس ئەو ئەمە چ دەرێن ئێستا ئەمە ئەمە وا چت پێ دەرێم دەڵێم دەڵێ ئەو مستەڵەحە تایبەتە بە خۆم ئەو تەعریفی خۆمە لۆ ئەو قەزیەیە. نا حەدیثی عەزیز یان حەدیثی ئاحاد ئەوانە هەمووی داخیلی یەک مەرتەبە دەبن هیچ ئیشکالیەیان نییە حەدیث ئەگەر حەدیثی ئاحاد ئەگەر تەریقەکی هەبی یان دووی هەبی یان سێ هەبوو هەموو ئاحاد کۆیان دەکاتەوە بەس متەواتر داخیلی کن ئاحادی نابی بەس ئەو مستەڵەحەی کە ئەمە مەبەستمانە پێی برێن ئەتوو بە حەدیثێک دەڵێ عەزیز ئەمن پێی دەرێم حەسەن ئەویت کە ناوێکی تکەی لێ دەرێت پێی دەڵێ مستەفیض ئەویت کە پێی دەڵێ مەشهور ئەویت کە شتێکی پێ دەڵێ و هەر یەکە زاراوە کە ئەمە دەمانەوێ بزانین ئایا تورمدی کە ئەو لەفزەی بەکار هینایە مەبەستێکی تایبەتی هەبووە بەڵێ هەیبووە. دەڵێ لە کنە من ئەگەر گۆتم ئەو حەدیثە حەسەنە مەعنای دوو شەرتی تێدایە یەک ڕاویەکەی متهم نیە بە درۆ دوو ئەو حەدیثە لە ڕوویەکی دیکەوە هاتبی ئەوە لە لای من حەدیثە حەسەنە دروستە ئێ ئێستا سەبر سەبر بخینە زیاتر واضح دەبی. واقتصر على تعريف ما يقول فيه في كتابه حسن فقد إما لغموضه لەبەرئەوەی واضح نەبوو وەختی خۆی وإما لأنه اصطلاح جديد لەبەرئەوەی ئیستلاحێکی نوێ بوو وەکو تازە گۆتمان گۆتمان چونکە ئەو ئیستلاحە پێشتر ئەوها بەو شوهرەتە نەبوو ولذلك قيده بقوله عندنا لۆیە گۆتی لەکنە ما باشە ولم ينسبه إلى أهل الحديث كما فعل الخطابي پاڵی نەدا پاڵ ئەهلی حەدیس وەکو ئیمامی خەتابی کە وەی کرد گۆتی ئەهلی حەدیس ئەوها دەڵێن بەڵام ئەو گۆتی چ؟ ئیمامی ترمذی عندنا لەکنەما ئەوهایە کاکە ئەو ئیشە لەکنەما ئەبەو شێوازەیە وبهذا التقرير يندفع كثير من الإيرادات التي طال البحث فيها زۆر ئەو ئیراد و نەقدانەی کە دەگیران بە هەندێ ئەوانە هەمووی دەڕواتن ولم يسفر وجه توجيهها تێدەگەی ئەوەی کە وەجهەکان تێدا بەدیار نەدەکەتن هەم تەفسیریان دەدایە مەخسەدی چیە بەو قسە مەبەست چیە لێرە ئەو مەبەستی پێ چیە یەعنی بە کورتیەکەی ئەو تەعریفی حەدیثی حەسەنی کردیە و ئەوانی دیکەی نەکردیە هەر هەموو موشکیلەکان کۆتایی هات ئەدی حەل دەبی ئەدی لۆ ئەوانی دی لۆ ئەوانی دی قسەمان هەیە بەڵام ئێستا ئەوە لۆ چیە بەس لە بۆ حەدیثی حەسەنە فلله الحمد على ما ألهم وعلم سوپاس لۆ خوای تعالی جا لە خواری دەڵێ سویتی شتێکی دیکەشی گوتیە لۆ ئەو جۆرە حەدیسانە و شعر و شتێکی دەرێ برام شەرحەکەی تەمەشاکە دەرێ وقال في البحر في البحر الذي زخر وظهر لي توجيهان آخران أحدهما أن المراد حسن لذاته صحيح لغيره والآخر أن المراد حسن باعتبار إسناده صحيح أي أنه أصح شيء ورد في الباب فيقال فإنه يقال أصح ما ورد كذا وإن كان حسنا أو ضعيفا والمراد أرجحه أو أقله ضعفا. ئێستا هەندێ حەدیث هەیە کە برێم بۆ نمونە کە گۆتمان ئەوە جوابی ئەو قسەیە دەداتەوە کە دەڵێ ئەو حەدیثە حەسەنە و غەریبیشە باشە یان صحیحە و غەریبیشە دەڵێ دوو تەوجیهی دیکەمان لۆ هەیە یەک یەکەمیان چیە؟ ان المراد حسن لذاته صحیح لغیره ئەو حەدیثە حسن لذاته حەدیثەکە بە خۆی حەسەنە ئێستا مە حەدیثێکمان هەیە حەسەن بینە بەر چاوت حەدیثێکمان هەیە حەسەنە ئەو حەدیثە حەسەنە لە تەریقێکی دیکە بە صحیح وەهادیە دەبتە چ؟ مەرتەبەک برنتر دەبی دەبتە صحیح لغیره وەنیا؟ دەڵێ ئیمامی ترمذی هەندێ حەدیثی دیتیە کە دەڵێ ئەو حەدیثە صحیح غریب یعنی چ؟ صحیح حسن مەبەستی پێ چیە؟ یعنی حەدیثەکە بەخۆی حەسەن لذاته هە لە تەریقێک کەش هاتیە بە صحیحی بوویتە چ؟ صحیح لغیره ئەوجە لە باتی هەردوو مصطلحەکان بەکار بینی دەرێ هذا حدیث حسن صحیح یعنی حسن باعتبار ذاته صحیح باعتبار غیره واضحە ئەوە یەک دەڵێ تەوجیهێکی دیکەش هەیە هەر لەسەر ئەو قسەیەی وی هی دووەم هەر لۆ ڕوونکردنەوەی ئەو قسەیە مەبەست پێ چییە أن المراد حسن باعتبار إسناده حەدیثەکە حەسەنە باعتبار چ ئیسنادی خۆی ئیسنادی خۆی صحيح أي أنه أصح شيء ورد في هذا الباب فإنه يقال أصح ما ورد كذا وإن كان حسنا أو ضعيفا هەندە حەدیث هەیە دەڵێ باعتبار ئەو بابە حەدیسەکە چیە؟ صحیحە لۆ؟ چونکە لەو بابەی بەس ئەو حەدیسەمان هەیە ئێستا بڕم بۆ نمونە. ئەگەر لە بابێک لە ئەبوابی فقهی تەماشامان کردێ بەس ئەو حەدیسەمان هەیە هیچ حەدیسی دیکەمان نییە دەڵێ ئەوە ئەسەحە باعتبار ئەوە ناکە برێن ئیسنادەکەی باعتبار ئەوە لەوە باشترمان نییە. بەڵێ ئێستا یەک لەو ئیعترازانەی نەمگۆ کە لە ئیمامی ئەبو داود یان گرد وەختی خۆی نەک ترمذی بڵێن کتابێکی نارد لە بۆ ئەهلی مەکەی رسالة أبي داود إلى أهل مكة في وصف سننه یەعنی ڕیسالەکی نارد لۆ ئەهلی مەککە عولەمایەکان تکاکە من ئەو سونەنەم دانایە تەماشای کەنێ بزانن کووە ئەوجا ڕیسالەکەی ئێستا تەبعیشە هەیە کتابەکی گچکۆکەیە باسی سونەنەکەی خۆی دەکا هەندێ ئیعترازیان لێگرت لە ئیمامی ئەبوو داود گوتیان هەندێ ئەبوابی فقهیت هینایە دادنایە حەدیسەکی تێدایە حەدیسەکەش زەعیفە ئەوە یەک لە نەقدەکان بوو مەسەلەن تو بابەکت دانایە دەڵێی ئەو بابە باسی ئەو شتەی دەکەم ئەوە عینوانی بابەکەی چ مشکلەی نییە عینوانی بابەکە یەک حەدیسی تێدایە حەدیسەکەش زەعیفە ئەو چ جوابی داوە فەرمووی، اصح ما فی الباب ضعیف، سەحیحترین شت لەو بابەی حەدیسەکی زەعیفە، لەوەی زیاترم نیە، ئەگانگۆ هەتانە بمدەنێ هەر ئەوەندەی وەکی کوردەواری دەرێ سەرم خوا لەوەی زیاترم نیە، هەر ئەوەیە یەعنی ئەوەندە لەوەی زیاتر نیە. ئەوجە کە پێی دەرێ اصح ما فی الباب ضعیف، اصح مەبەستی پێوە نیە گەلە سەحیحە. مەبەست ئەوەیە کە دەڵێ ئەو حەدیثە حسن صحیح واتە صحیحترین شتە لەو بابەیەوە هاتبێ، لەو بابەی لەوە زیاتر نییە، لۆیە پێی دەڵێم صحیح. نیمە ئەخە وەشی نەمبی چ بکەم؟ ئێستا لەکن عولەما ئیختلاف هەیە لەسەر مەسئەلەیەکدا، بۆنمونە ئایا ئەگە حەدیثێک هەبوو ضعیف بوو لە بابێک، ئیجتیهادی عولەماش هەبوو، چی هانیان ئەولاترە وەربگرین؟ حەدیثەکە ضعیفە ئیجتیهادی عولەماش هەیە لەسەر بابەکە، بۆنمونە حەدیسە زەعیفەکە دەرێ بیکە ئیجتیهادەکە دەرێ مەیکە. هەندێ لە زانایان فەرموویانە ضعیف الحدیث احب الینا من رأی الرجال حەدیس ئەگە زەعیف بی پێمان باشترە لە ڕەئی خەڵک. هەندێکیش هەبووە گوتی نا کاک ئەم مادەم ئەو حەدیسە زەعیفی وەری ناگرم ئیجتیهادی خۆم ئەکەم بزانم ئەو مەوزوعە لۆ من کوو دەگونجێ. دروستە؟ کەواتە لێرە ئەمە تەماشا دەکەین کە دەگۆترێ ئەو حەدیثە حەسەنە و سەحیحە، مەبەست پێی ئەوە نییە ئیسنادی حەدیسەکە سەحیحە، یەعنی سەحیحترین شت لەو بابە هەمان بی ئەو حەدیسەیە، ئەوجا ئەگەر حەدیسەکە سەحیح بی، زەعیف بی، بە قوەت بی یان بێ قوەت، هەر ئەوەیە، لەوە زیاتر نییە، باشە بەس تەبعەن تەوجیهی یەکەم تەوجیهێکی جوانترە کە بڵێن ئەو حەدیسە بێعتیباری ئیسنادی خۆی حەسەنە، بێعتیباری حەدیثێشکە کە صحیح لەو لای ڕا هاتیە بە اعتباری وی بوویتە صحیح لغیره بەڵام بە اعتباری خۆی حەدیثەکە چیە؟ حەسەنە حسن لذاته یە بەڵام بە اعتباری غەیری خۆی بوویتە چ؟ صحیح لغیره لۆیە ئیمام ترمذی نایە بێ بڵێ ئەو حەدیثە هذا حدیث حسن لذاته وباعتبار غیره صحیح لغیره دەڵێ کورتی دەکاتەوە دەڵێ هذا حدیث حسن صحیح دروستە؟